بسم الله الرحمن الرحيم، الحمد لله والصلاة والسلام على رسول الله. اللهم افتح لنا أبواب رحمتك وألحقنا بالصالحين. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وفهما في الدين. اللهم انصر إخواننا المستضعفين في غزة يا عزيز يا مقتدر. دێینە سەر ئەحکام الجەنازە. خۆی دەیهەوێ باسی سەلاتی جەنازەی بکە، بەس لێرە هاتیە حتا لە مینهاجیش وایە ئیمامی نەوەوی، هەروە ئیمام ڕافعیش کە باسی سەلاتی دەیانەوێ باسی سەلاتی جەنازەی بکەن، باسی ئەحکامی جەنازەت لەو هەموو لۆ دەکەن. ڕاستەوخۆ ئەحکامی جەنازە دەرین کاکە ئەحکامی جەنازە بەو شێوەیە. یەکەم شت ئەحکامی جەنازە باسی ذکر الموت، یادکردنەوەی مەوت، کە یەک لەو شتانەیە بەڕاستی ئینسان هەموو ڕۆژێ بەبیری بی. ئەکثر من ذکری هذه اللذات، زۆر یادی چ بکەن؟ ئەوەکەی کە خۆشیەکان لە ناو دەبا، ئەوەکەی چێژ وەرگتن لە شتەکان لە ناو دەبا. کە ئینسان مردنی وە فکر بوو، زانی فعلا کە مردنەک نەک مردنێک بری وەڵای کاکە بڕوای بە ڕۆژی دوای نەبوو، نا. ئێستا کە زۆر کەس هەیە مردنی دەزانی دەمری، مردنیشی وەبیرە، بەڵام ئەو جۆرە مردنەی کە خوای پەروەردگار داوا دەکە مردنێک کە ئاخیرەتی لە دوایە، کە حیسابی لە دوایە، ئەمە ئەو جۆرە مردنە. خۆگر بێت و ئەو کەسانی بڕوایان بە مردن هەیە و دەرێن کاکە لە پاش مردنی چییە؟ إنما هي إلا حياتنا الدنيا نموت ونحيا. تەواو ئەو جۆرە کەسە دەزانی دەمری، بەها خۆ ئامادەکە لە مردن و پارەی دابنێ و شتی هەرگری و بەردەوام یادی مردن بکە. مردن ئیسفادەی نیە لۆی لۆ، چونکە ئەسڵەن بڕوای بەوە نیە لە پاش مردن ژیانەکی دی هەیە. بەڵام لێرە بە هەمان شێوە گەر بێت و کەسێکی بڕوای بە ژیانی دوایی هەوی بەڵام هیچ یادی مردنی نەکا، تەقەی سەری بی، ئەوەش ئیسفادەی لێ ناکە. هەرچەندە بە ڕۆژی بڕوای بە چ هەیە؟ بڕوای بە قیامەتیش هەیە، بەڵام دەبی هۆردووش تێدا بێ، هەم بڕوای بە قیامەتی هەبی، هەم بەردەوام یادی چ بکە؟ یادی مردن بکە. ئەو یادی مردنە کە دەبتە هۆی ئەوەی کە ئینسان کە سلوکەکەی ڕێک دەبی، زوڵم لە کەس ناکە و حەقی کەس ناخوا. احتضار، الاحتضار وهو ظهور دلائل الموت على المريض. دەرین کاکەوە ئەو زینگان دەکا، یان ئەوە کاکە احتضار دەکە. احتضار بەو کەسێک دەوترێ یان بدء سكرات الموت عند نزع الروح من الجسد. وەکو دیارە مردن بریتە چێ؟ مردن ئەگە پێناسەیەکی کوردی بکەی بریتە چییە؟ بریتە جیاوابوونەوەی چێ؟ ڕۆح لە جەستە، یان ڕۆحەکە لە جەستە دێستە دەرێ، جەستەکە چییە؟ ڕاستەوخۆ دەمری، جەستەکە دەمری، جەستەکە لە باشە. ڕۆحەکە چییە؟ حەدیسمانێ بەرز دەبتۆ لۆ ئاسمانەکان ئەگەر ڕۆحێکی چاک بی و باش بی و هەموو ملایکەتەکان پێشوازەگە، خراپیش بی هەموو درێن ئەو بۆگەنەچی و ئینجا ئەگەر بێت و چاک بوو دێتەوە ناو گۆڕەکەی خۆی، دەبتەوە قۆرتێک لە مێرگێک لە مێرگەکانی بەهشت، ئەگەر بێت و خراپیش بوو ئەوە بە زەویدا دەستە خوارێ و ئەویش دەبتە قۆرتێک لە قۆرتەکانی دۆزەخدا. کاتێک کە چەند شتێک هەیە کە کاتێک کەسێک احتیضاری هەیە کە نەخۆشە و دەزانی کابرا لەوانەیە ئەو مردنە ئەو نەخۆشیە مردنی بێ. فإذا وصل المريض إلى درجة الاحتضار ندب لأهله أن يضجعوه عن جنبه الأيمن متجها بوجهه إلى القبلة. ئەگەر زانیت خزمێک، کەسێک، دۆستێک یان لە لای کەسێک بووی نەخۆشە و دەزانی ئەوە بەو نەخۆشیەی دەمری، وا چاکە لە چێن دەری دابنێن؟ بە چ شێوەیەک؟ لەسەر لای ڕاستی دابنێ، عن جنبه الأيمن متجها بوجهه إلى القبلة، کە کاتێکی کە دەمری تاکو ڕووی لە چێن دەردابی؟ لە قیبلە. فإن صعب ذلك، ئەگەر بێتەوە کابرا هەیە لەسەر تەنیش خۆی پێ ڕاناگیرێ، ئەو توانایی نییە، ألجعوا على قفاه وجعلوه وجهه مرفوعا قليلا بحيث يوجه إلى القبلة. ئەوە لەسەر پشت درێژ دەبی و کەمێک سەری برند دەکەی هەتا ڕووی لە چ بی؟ ڕووی لە قیبلە بی. هەروەها پێیەکانیش بەو شێوەی کە لە ڕووی قیبلە هەبی. دووەمیان ويسن أن يلقن الشهادة وهي كلمة لا إله إلا الله، تەلقینی شەهادەی بدەی، نەک برێ برێ کاکە بری لا إله إلا الله، ئەوەی نابی ڕاستەخۆ بە کەسی مردی بری بری لا إله إلا الله. تەنها چییە تەلقین؟ ئەوێ تۆ لە جێ خۆت دەری لا إله إلا الله، یان دەری خەڵکەکەدا بری ما لا إله إلا الله. لقنوا موتاکم بەڵام نەک ئاراستەی بکەی چونکە جاروەیە ئینسان کە دەرێ کاکە بری لا إله إلا الله درێ لۆ ئەم دەمرم یعنی ناخۆشە هەز بەوەی دەکا کە هەز دەکا یعنی ڕاستەخۆ ورەی زیاتر دەنگی خوانێ بەس ئەگە بری لەگەر لا إله إلا الله اللهم صل على محمد ئیدی ئەو شتانە یاد بکەیەوە شتێکی چییە سنەتە. ويسن أن يقرأ عنده سورة ياسين لحديث اقرأوا على موتاكم ياسين. ئاگدار بێ شەرت نییە هەر شتێک یعنی ئەوە وصححه ابن حبان بە صحیحی دانایە ئەوە لە فەضایلی ئامالە و قورآن خوێندن شتێکی باشیان نە حیت لەکن زیندیان باشیان نە هێزە خۆ مەوتاکم لێرە مەبەستی خودی مردیەکە نییە یعنی ئێستاکە یعنی باعتبار ما يكون باعتباری ئەوە دەبتە مردی ئەتو یاسین لەسەر دەخوێنی ئەتا یادی خوای پەروەردگاری تێدا بکە و باسی قیامەتی تێدا باسی زندی بوونەوەی تێدا باسی ئەو بابەتانەی تێدا ئینسانەکە چیە ئیسفادەی لێ دەکە بەرەکەتێکی قورئانە ئەوە سنەتە ئەوە چیە سنەتە و بەپێی چێ بەپێی ئەو حەدیسەی ئینجا کەسێک دەرێ حەدیسی ضعیفە حەدیسی ضعیفیش لەو بابەتانە ئیشی پێ دەکرێ لەو بابەتانە ئەگەر بێت و فەضائیلی ئەعمال بوو ئیشی پێ دەکرێ. يسن للمريض الذي شعر بنذير الموت وسكراته أن يحسن ظنه بالله تبارك وتعالى. ئەگەر بێت و خۆمان ئەگەر بێت و کەسێک نا ئەگەر بێت و خۆمان نخۆش بووین زانیمان کە کاتێک ئەوە سەکەڕاتی مەوتە حسنی ظنمان بە چ هەبی؟ بە خوای پەروەردگار هەبی کە خوای پەروەردگار لێمان خۆش دەبی خوای گەورە عەفومان دەکات و حسابمان ئاسانە و دەچینە بەهەشتی ئەو حسنی ظنە أنا عند ظن عبدي بي. لەبەرئەوەی خوای پەروەردگار لە حەدیسێش صحیحدا ئەمن لای چمە؟ لە لای ظنی گومانی عەبدەکەی خۆمم. چ جۆرە گومانێکم پێ دەبا؟ چ جۆرە گومانێکم پێ دەبا کە لێرە غەلەبەت الظن یعنی ئەگەر بێت و یعنی ئینسانەکە ظنێکی چاک بە خوای پەروەردگار بکا بکە ئەوە خوای گەورە ڕەحمی پێ دەکا. ئەوە لە چ بوو؟ کاتێک نخۆش بوو. ما يطلبه فعله بالمسلم عقب موته. ئەگەر مرد تغميض عينه یەکەم شت چاوەکانی چییە دادەخەی هەروەها شەویلگەکانی چییە دەبەستینەوە لۆ چونکە زاروی ئینسان دەوی چییە دەوی دەکرێت و هەتا مردیەکە منظرێکی چی نەبی منظرێکی ناشری نەبی لئلا يبقى فمه مفتوحا دەو بەکراوی نەوینێت هاتە ئێستاکە کاتێک دەبینی هەموو چیان لەسەرف مردیەکان بابرن پەڕۆچێکیان لێرە بەستیەوە لەسەریان چیە گرێدایە ئەوە لۆ چیە هەتا لە بۆ ئەوەی ئەوە سنەتە چاوەکەی قەپاتکەی هەروەها شەویلگەکانیش بەستیەوە هەتا شەویلگەکانی نەکرێتەوە. لو لأن النبي صلى الله عليه وسلم دعا دخل على أبي سلمة رضي الله عنه وقد شق بصره أي شخص فأغمضه. چاوی کرابۆ پێغەمبەر صلی الله عليه وسلم چاوەکەی چی قەپات کرد هەتا چاو شوێنکەوتوو ڕۆحەکەی خۆی نەکەوێ. تلين مفاصله هەروەها مەفاسیلەکانی چیە نەرم دەکات و دەگەڕێنتەوە شوێنی خۆی. یعنی ئەگەر بێت ئەوەی کردبوو ئەتو چی لێ دەکەی؟ دەستەکانی ئەگەر بێت و چۆکی خۆی برند کرد چۆکەی چیە لۆ دەگەڕێن شوێن خۆی. لۆ چونکە گەر بێت و مردی پاش ماوەیەکی دی مەفاسیلەکانی چ دەبی؟ ڕەق دەبی، زەحمەتە ناستۆ شوێنی خۆی. ئەگەر بێت و تەمەشامان کردبایەوە کەسانی لە ساڵی هەشتاکان کە صور من ایام المعرکەی لێ دەدا ئەو مجریمە ئەو ڕسمانەی هەم پیشان دەدا ئەو خەڵکە هەبوو ئەو هەبوو هەبوو ئەو هەبوو ڕق ببوو ئینسانەکان ئینسانەکان چی ڕق دەبی بەڵام لێرە مەفاسیلەکانی چی هەموو دەگەڕێنەوە شوێنی خۆی و هەمووی بەڕاست و دروستی دادەنێ. ووضع شيء ثقيل على بطنه سنەتە کە کەسەکە دەمری شتێکی قورس لەسەر ژی دادەنێ. مەبەستی شتی قورسە کە دەتوانی کە ئابرین شتێکی دوو کیلۆ بی چەند کتابێک بی بۆ بابەتانە نەک مەبەست شت قوڕس 10 کیلۆ 20 کیلۆ بی ئەنی شتێکی قوڕس کە پستانی لەسەر زجی دروست بکە ئەو پستانی هەتا زجی چ نەبی برند نەبی زۆر جارێت تۆ دەبینی ئینسانەکە زۆر زەعیفە بەڵام دەچی دەبی ئەو چیەوە لەوە زکەکەی چییە هەستایە ئەو بابەتیان لەگەر بەکار نهێنە. ئەو بابەتەیان لەگەر بەکار نەهینە کە دەبی لەسەر زگەکەی شتێکی قورسی لەسەر دابنی هەتا زجی بەرز نەبتەوە کە لایەن تەفیخا بۆ چونکە مەنزەرەکەی چ دەبی مەنزەری مردیەکە ناشن دەبی دەبینی ئیسلام چەند لەگەر جوانی یعنی ئەو مردیە مردی تو دەی ئەوە بوو تەرتیباتە جوانی لە بۆ دەکەی هەتا مەنزەرەکی چی هەبی؟ ئینسان بە زیندیاتی دەبیت چەند ئیسلام گرنگی بە ئینسانی دابی. ثم يندب ستر جميع بدنه بثوب خفيف. لە پاشەوەی کە بە بابرین قوماشێکی تەنک کە نابی جسمەکە دیاربی حتمما کە خەفیف مەبەستی لەوێ خەفیف بی لە ڕووی وەزن نەک خەفیف بی لە ڕووی بینن. زۆر زار وێ شتەکە خەفیفە تەنکە، مەبەستی لە تەنک نییە، مەبەستی لە وەزنەکەیتی، وەزنەکەی خەفیفی بەڵام تەنک نەبی. يسن نزع جميع ثيابه منه ووضعه على سريره ونحوه مما هو مرتفع عن الأرض ئەوەش وتوجيهه لقبلة كساعة الاحتضار. ئەگەر مێت و مردیش پێش ئەوەی هێشتا هیچمان لێ نەکردی و وا چاکترە کە لەسەر شوێنەکەشی دادەنێت. چۆن باسی احتضارەکەمان کرد داینێ لەسەر گۆتمان لەسەر دەستە ڕاستی دامنێ متجها قبلە ويفعل ذلك أرفق محارمه به. کێ وە لێ دەکە ئەو جلکانەی لەبەر دەکاتەوە؟ چونکە بەڕاستی کاتێک جلک لەبەرکردنەوە ئەگەر ینی خاستن ئێستاکە خاستن کەسێک کە لە خەستەخانە و ئەو بابەتان دەمری خەڵکەکە لۆ دەچی جلکی لەبەر دەکاتەوە. جلکی لەبەر مەکۆ کاکە، چونکە دەزانم ئەتوو هەموو ڕۆژی ئەو هەموو جلکی لەبەر دەکەی و لەکنت بوویتە ڕۆتین. دەی لەکنی دەبتە چێ؟ دەبتە ڕۆتین بە کەیف خۆ ئیدی ئەوهی دەرێنی ئەوهی دەرێنی ڕەحم بە مردنەکەی ناکە. لۆش خۆ فەقیر هەز بەوەی ناکە، چونکە لەکنەوەی شتەکە چییە؟ دووبارە بوویتەوە. دووش ینی مردیەکەی خۆی نییە، ینی وەی لێ هاتی کە ئەنە ماماڵە لەگەر شتێکی اعتیادی دەکە. بەڵام ئەگەر بێت و محاریمی خۆی بوو، کەسێکی خۆی بوو، ئەوە بەڕیفق بە نەرمی شتەکانی چین، چونکە مردی ئینسان بە زندی و بە مردی هەر جێگای چیە؟ جێگا ڕێزە. ئینجا ئینسان کە مردیش بوو کافریش بوو هەر دەبێ ڕێزی بگیرێت. لە پاشەوەی باز دەکەین ینی هەندێک بابەت هەیە کە ئەمە کە تەکفین و بابرێن زۆر جار هەیە دەرێ کابرا خۆی کوشتی وڵای کاکە نوێژی لەسە ناکەم یان نایشۆم، ئەو بابەتانە ئەو بابەتانە ئەو بابەتانە لە فقە زۆر زۆر جوان ڕۆن کرایتەوە. ما يجب فعله إذا فارق الإنسان الحياة وتحقق موته. ئێستاکە ئەو کەسە مرد و ئەو شتانەمان لێ کرد کە پێویستە چار شتی لەگەری بکەین. یەکەمیان شوشتن بە تەرتیبە، شوشتن، دوایە کفنکردن، دوایە نوێژ لەسەرکردن. نوێژ نابی لەسەر مردی بکری ئیلا دەبی شورابی، نابی نوێژ لەسەر مردیەک بکرێ کە نەشورایە. هەدەبینی ئێستا شەهید ناشورە ونیە، نوێژیش چییە؟ هۆ دوکو حکمی نوێژەکەشی لەسەر ناوی. لە پاشەوە دفنه. ئەو شتانە هەر ساریان فەرزی کیفایەنە، ئەوە نی بنێ سنت بی فەرضە. بەڵام چ زۆر فەرضێکە؟ فەرضی کیفایە. یعنی کۆمەڵە مسلمانێک هەستان بە شوشتنی کۆمەڵە مسلمانێک چون دەفنیان کرد، کۆمەڵە شوکانێکی سەڵاتیان لەسەر، کۆمەڵە مسلمانی تەکفینیان کرد، نوێژیان لەسەر کرد، دەفنیان کرد، ئەوە حکومەکەی فەرزەکە لەسەر چیە؟ لەسەر خەڵکەکە لاکەت. ئەوان ئەجری خۆیان بەدەستینە، بەڵام ئەوانیشتیان گوناحبار نەبوو. غسل الميت له كيفيتان. یەکەم شت کە دێنە سەرێ بریتە لە شوشتنی مردی. الكيفية الأولى بریتە بەوەی کە ئاو بگاتە هەموو جسمی مردی بەبێ هیچ لە ناو کو ئێستاکە تو دەرێکاکە دەستنوێژ چۆن دەشورێ؟ دەستنوێژ بە تەرتیبی خۆی هەیە نییە؟ بۆی خۆت لە ناو ئاوێنەی بێ دەرێ نیەتی دەستنوێژ دەبی بۆ چێ دەستنوێژە. ئەوە كيفية الأولى وهي أقل ما يتحقق به معنى الغسل. ئەو کەیفیەتی ئێستا باس دەکەی ئەقلەکەیتی ويرتفع به الإثم کە تاوانەکە لەسەر گوتمە فەرضی کیفایە، تاوانەکە لەسەر خەڵکەکەی لاوە دەچی. وأي وزال ما قد يكون على جسم من النجاسة ئەوەی پیسایی هەیە لەسەر جسمەکەی لابە. ثم يعمم سائر بدنه بالماء لە پاشەوەی هەموو جسمی چییە؟ ئاوی پێکرد، نە دەست نوێژی تێدایە نە برێ شوشتنی تێدایە، هیچ تێدا نییە، تەنها يعمم سائر بدنه بالماء هەموو جسمی ئاوی پێکرد. ئەوە ئەدنای چییە؟ ئەدنای غسلە. الكيفية الثانية وهي أكمل ئەوەیە کە ئێستا کە ئەوە ئەکمەلەکە هەموو خەڵک ئەو بەو شێوەی دەشورێ ئیلا ئەگەر بێت و ئاو نەبوو ئەو بابەتانە ئەوە ئەکمەلەکەی ما تتحقق به السنة أن يتبع غاسله ما يلي ئەو کەسەی کە مردیەکە دەشوا دەبی بەو شێوان ئەو شتانە جێبەجێ بکە. يوضع الميت في مكان خال على مرتفع كلوح ونحوه وتستر عورته بقميص ونحوه. بالضبط ئێستاکەش کە مردیەکە دەمری لەسەر شوێنێکی بەرز دادەنێت بۆ شوشتنەکەی ئاسانە، ئینجا بە دار دروستکرا، ئینجا بە بەرد دروستکرا، تەرتیبێکی جوان کرا، بەرزە. هەروە عورەتەکەشی چییە؟ بین السرة والركبة دادەپۆشرێ. دەبی داپۆشنەکەش سبی کاتێک ئاوی پێ دەکەوی نابی جسمی دیار بی، نابی جسمەکەی چییە؟ دیار بی یعنی دەبی بقەمیصین بە جلێ بە شتێکی باش. زۆر بێ ئەوە مڕاعەت ناکرێت کابرا پڕۆکەی سپی پێدا دەدەی، بەڵام کاتێک تەمەشا دەکەی ئەعضایەکەی دیاریش نەبی، شێوەی ئەعضایەکەی دیارە، کۆندامەکەی دیارە، نابی بەو شێوەی دیار بی. دەبی ئەوە ستری عەورە، ستری عەورە هەم لە ڕووی بینین هەم لە ڕووی حەزمەکەش چییە کە ئەو بابەتە دەبی ئینسانەکە ئیشی لەسەر بکە. يجلسه الغاسل لە پاشەوەی مردیەکە دادەنیشێنی. کەواتە ئێستا چ دەکا؟ مردیەکەی بەرز دەکاتەوە، ینی لاقی ئەو هەیە. ئێستا من ئەو هەمە مردیەکەی ئەو هەم نییە، لاقی ئەو هەیە و کەواتە ئەوە برندێکە، ئەو دانیشنە على المغتسل لەسەر ئەو شێوەی کە مائلا إلى الوراء، بەڵام هەندێک بەرەو چێن دەرچتەوە؟ بەرەو پشتەوە. چ دەکا؟ پێی ڕاستی دەینتە پشتی، پێی خۆی بەرز دەکات دێتە سەر چێن دەر سەر ئەو شوێنی دەشوان. خۆ ئەگەر بێت و برندیکا، خۆ ئەم بەواسی یەک کەسی دەش یەک کەسی دەکەین دەیشوە. ئەگەر یەک کەس دەیشوە چی لێ دەکە؟ ئەو پێی برند دەکات دەینتە سەر بابرێن جێ شوشنی مردیەکە دەداتە پشتی. بەدەستی چییە؟ بەدەستی ڕاستی، بەدەستی ڕاستی سەری دەگری، سەرەکەی لە شوێن دەدەن لێرە ئێستاکە. کەواتە ئەو بەدەستی چەپیش چییە؟ زجی پاڵ دەدا. بەدەستی چەپیش چییە؟ زجی پاڵ دەدا. مەبەست لەوەی چییە؟ زگ پاڵدان و ئەو قوتە، ئەو قوتە تا ئەگەر بێت و پیساییەکی لە ناو جسمیدایە بێتە دەری، نەک سبەینێ شوشتمان و لە پاشەوە پیسایی هات توش کێشەمە بی. کە بەتایی ژی پار دەدا بەو شێوەی کە تەرکیز لێرە دەکات و هەتا ئەو پیسایی لە ناو ژیدا هەیە چیە دێتە دەرێ، زەختی لێ دەکە. بەڵام زەختێکی چ؟ نەک زەختێک ببتە هۆی ئەوەی کە ئەگەر زیندی بی ئەزیەتی بدە، ئەگەر زیندی بی ئەزیەتی پاردانێکی چیە؟ زەختێکی وەسەت و کە ما يكون فيه. ثم يلف يداه اليسرى بخرقة أو قفاز ويغسل سوءتيه. لە پاشەوەی دەست کێشێک لەبەر دەکا یان خەرقە، بخرقة یان پەڕۆیەک، بە پەڕۆیەک چ دەکا؟ ئەو پیسایە کە دەرچووە هەمووی لۆ چییە؟ خاوێن دەکات و ئاوی پێدا دەکات و بەڵام بێ ئەوەی تەمەشا چی بکە؟ بێ ئەوەی تەمەشا عەورەتی بکە. نابی تەمەشا عەورەتی بکە ئیلا لەو کاتەی کە دروستە تەمەشا عەورەتی بکە، کە دروستە تەمەشا عەورەتی بکە. ویش وەکو چێ؟ چێ؟ ها دکتۆر ناشیش لە دکتۆری علاقی لە دکتۆری نییە، واز لە دکتۆر موتۆری بینێ، ئەو بابەتی شوشتنە بریتێ لەوەی چێ؟ نابی خێزانی ئەوەکەی دروستە. ئێستا برا دەتوانێت تەمەشا عەورەتی برای بکە؟ نەخێر، هەر عەورەت عەورەتە لەو براش، یعنی کەشفی عەورە دروست نییە ونیە. کەواتە لێرە مەبەستەکەمان چیە؟ زەوج و زەوجەیە، ئەو دوو بابەتانە کە لە بۆ یەکتر کە دەتوانن کە کەشفی عەورەی لە بۆ یەکتر بکەن، ئەوەکەی تر هیچیان ڕێگا دراو نییە. بروەڵا کاکە بامە تەمەشای دەکەم بابتە چاکە ناکرێ بە زندی بابەت. ئەگەر تۆ ئیشت باب لێ قبول دەکردی؟ نەخێر برام نییە. کات لێرە دەبی ئەو شوشنە بەبێ کەشفی عەورە بێ. ثم يتعهد فمه ومنخريه ينظفهما. لە پاشەوەی دەو هەروە کەپوو خاوی دەکاتەوە، دەستی لە ناو دەوی دەنێ و ئاگادار بی ئێرەی دەگری زاربێ ئینسان ئەو قوەتی تێمایە بابن ئیستیزابەی دەماغ یان ئیستیزابەی عەزەڵات هەیە دەبی بێگری تون ئینجا دەوی دەشوا و کەپووی جوان سوخاوی دەکات و کاتێک ئەوەی گوت ئەو شتان ثم يتوضأ ثم کە ئەوانە تەواو بوو لە پاشەوەی دەستنوێژی سپی دەکا، دەستنوێژی پێ هەردەگری. کەواتە ئێستاکە خاوێن بوو. ثم ئێستاکە خاوێنی کردو وەکو ئینسان کاتێک دەستی دەکا خۆی پاک دەکاتەوە لە پاش ئەوەی نییە کاپوەکانی خوارد دەست نوێژ دەشوا وەکو غسلی سمان هەیە، غسلی جەنابەمان هەیە، لە پاش ئەوەی زمەکەی خۆی چ لێ دەکا؟ اسمەکەی خۆی دەشواتەوە. ثم يغسل رأسه ووجهه بصابون ئینجا بە کافوری کە بریتی بێ شتێک بی کە خاوێنبوونەوەی تێدایە. یەکەم جار کەواتە لە چێندە دەست پێ دەکات؟ سەر و چاو، کە سەر و چاوەکەی خاوێن دەکاتەوە. لە پاشەوەی پرسیشی چییە لە بۆ دادەنی، ئەگەر بێت و شتێکی لێبەر بۆ دەگەڕێنەوە. لە پاشەوەی تەواو بوو دێ لای ڕاستی بەرامبەری. سەروچاوی دەشوە لاقی لە پشتۆ نیە ها جارێ لای ڕاستی چییە؟ پێشەوەی دەشوە دوا دەستە لای چەپی لای چەپی پێشەوەی دەشوە دوا دەستەوە چێندەر لای ڕاستی پشتەوەی دەشوە دوای لای چەپی پشتەوەی دەشوە کاتی ئێستاکە شوورەیان نا شوورە ئەوە بە یەک غسل دیسان دووبارە دەکات و هەموو بە هەمان شێوە دیسان دووبارە دەکات و بە هەمان شێوە دووسان دووبارە دەکات و بە هەم شێوە کەوا دەبتە چەند سێ غسل و ئەوە سونەتەکەی چییە؟ سونەتەکەی جێبەجێ کرد. ئاخیری کە ئاوەکەی بەکاردەهێنی کە ئەو ئاوای بەکاردەهێنی ئاخیری ئاخیر شوشتنەکەی کە کافور کە کافورەکە بریتە لە ئابابرین گوڕ و هەروەها گوڵی نەخل و ئەو بابەتانەی هەیە وە سیدڕیش کە ئەویش هەو جۆرێکە لە وەر لە بۆن یعنی ئەگەر بێت و ئەو ئەو بۆنانەی ئێستا کە تەمەشا هەندە گوڵمان هەیە بابرێن ئەو گوڵە بچی لە ناو ئاوەکەی دابنێ ئاوەکە چ دەگری؟ بۆنەکەی دەگری. مەبەستی ئەو بابەتانە ئەنی گەر بێت و شتێکی تریشمان بەکارهینا تەنها لە بۆ بۆندارکردنی گوڵامان تێدا کرد و پێماندا کرد و لەناو ئاوەکەی دابوو بۆنەکی خۆش بوو. هەمان شت چییە؟ هەمان شت جێبەجێ کرا بەڵام نابی ئەو مردیە لە ئیحرامدا بی. لۆ چکۆکەی لە ئیحرامدایە نابی چ بکا؟ یەک لەو شتانەی کە لەسەری حەرام دەبی چیە؟ نابی بۆن لە خۆ بدا لەو کاتەی سدر و کافور چیە؟ بەکار ناینی. وەکو دیارە حەدیسەکە اغسل وەکو دیارە حەدیسەکەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم ام عطیەی باس کردیە کە کچەکەی پێغەمبەریان شوشتیە سێ جاریان شوشتیە ئەو خەمسەن ئەو ئەکثر من ذلك یان لەوەی زیاتر. ويجب أن يغسل الرجل والمرأة شوشنەکە لە بۆ چێە؟ لە بۆ ژن و پیاوانە. إلا أن الرجل أن يغسل جودته وللزوجة أن تغتسل الرجل إلا المرأة أجنبية سقط الغسل إلى أمرة أجنبي كغسلك لسري سقط الغسل. ئەگەر بێت و کەس نەبوو ئافرەتێک بەم هیچ ئافرەت نەبوو گوتمان غسل لەسەر چیە واجبە ئافرەت و پیاو دەی بشورێ هیچ ئافرەت نەبوو لەو کاتی چی لۆ دەکەن؟ تەیەمومی لۆ دەکەن چکۆ مەسلەی چییە؟ ناکرێ پیاوێکی ئەجنەبی ئافرەتێکی ئەجنەبی بشوە کەواتە چ جێگای دەگری؟ تەیەموم جێگای دەگری تەیەمومەکەی لە بۆ دەکەی و وەسەلام عەلەیکم. والآخر واعلم أن غسل الميت إنما شرع تكريما له وتنظيفا فهو واجب بالنسبة لكل ميت مسلم إلا شهيد المعركة كما ستعلم. هەموو کەسێک دەبی بشورێ ئەوەکەی ڕوحی لەبەر بوو ئەوەکەی ڕوحی هاتە بەرێ کە لەگەر بێت و لە دایکیش بوو هەر هات لە دایک بوو لە پاشەوە مرد لەنا ڕوحی هاتە بەرێ ئەو جۆرەش دەبی چییە هەمان حکمی چی هەیە هەمان حکمی شوشتنی هەیە. چی؟ تەیەموم تەیەمومی لە بۆ دەکەی بەدەستی خۆی یان ئەگەر بێت و دەست لەگەر دابی تەیەمومەکەی لەگەر دەکەی یعنی مەبەستیەوە نییە چونکە دەست پێکەوتنی توش بە ئافرەتەی چییە دروست نییە تەیەمومی لۆ دەکەی تەیەموم لۆکردن چی یعنی کابرای دێنی ئاها دەستی لە خۆرەکەی بدە ئەوه لێ دەکە وەسەلام عەلەیکم بە دەستەکانی خۆی هەنجی تەیەمومەکە لۆ کردی التكفين أقل التكفين المطلوب أن يلف الميت بثوب يستر جميع بدنه ورأسه إن كان غير محرم والواجب ثوب يستر العورة على الأصح. ئەقەلمان هەیە بریتیە لەوەی کە ئەو مردیە هەموو جسمی دادەپۆشرێ تەواو ئەزە کوی لولو دەی کول و نادەی میم نییە تو بێی چی لێ بکەی نەناو چی لێ بنەی لەناو کفنەکەی بنەی ئەقلەکەی ئەوەیە وأكمله ئەکمەلەکەی چۆنە أن ينظر تەمەشا دەکەین ئەگەر بێت و پیاو بوو سێ کفنی دەکەین ئەگەر ژنیش بوو بە شەش بە پێنج پارچە قوماش دایدا دەپۆشرێ إن كان ذكرا كفن في ثلاثة أثواب بيض کا دیارە سەوبەکە چییە کە هەتا حادیسمان هەیە نەهی لێ کردیە کە مردی بە ڕەنجی زەرد و ئەو بابەتانە بشورێ. كفن رسول الله صلى الله عليه وسلم في ثلاثة أثواب بيض سحولية ليس فيها قميص ولا عمامة. دیارە ئەو سحولیە کە شوێنەکە لە یەمەن کە ئەو ناوەی لێندرایە. یان دەرێ کە بریتە لە جۆرە قوماشێکە لە لۆکە دروستکرایە لۆکەیەکی ساف لەوەی دروستکرایە نەقیە. جا هەردووکیان کە بەو شێوەی بوو کە پێغەمبەر صلی ليس فيها قميص ولا عمامە هەروەها نە قەمیسی تێدایە پیاوان نە بە عەمامەش کلاویش تێدایە ئەنی کەواتە سێ کفر وەکو ئێستاکە چ لێ دەکرێ سەرەکەی دەبڕن یەکەمیان ڕاستەخۆ بەسەری چ دادەنەوە بەسەری دادەدنەوە بەسەری دادەدنەوە لە پاشەوە کانی دیش چییە کە پێی دادەپۆشن و هەروەها سەرەکەشی بە هەمان شێوە کە پێی دادەپۆشن ئەگەر بێت و بە هەمان شێوە لە ئیحرامدا نەبوو پیاو ئەگەر پیاو لە ئیحرامدا هەبوو ناوی سەرەکەی چییە؟ سەری داپۆشن دەبێت سەرەکەی ببینێتەوە ئەکفن دەکرێت بە سەری داناپۆشت سەر چکۆ مردی دەبی سەریشی داپۆشتێ وإن كانت أنثى ئەوە لە بۆ چێ لەوە پیاو ئەگەر بێت و ئافرەت بوو ئەوە یەکەمیان ئیزاری دادەنین کەواتە لە خوارێ ئەوەندەی دادەپۆشرێ قەمیسی هەیە کەواتە سەری دادەپۆشرێ ئەنی لێرە هەتا خوارێ ئەدوا خیماری هەیە سەری پێدا دەپۆشرێ بۆ چەند پارچە سێ ئەدوا دوو کفنی دیشی پێ چیە پێی لول دەدرێ پێی لول دەدرێ کەواتە بۆ چەند بووە پێنج قوماش کە ئەوەش لە چ وەرگیرایە لەوەی کە پێغەمبەر صلی الله علیه وسلم ئوم کەلثوم وەفاتی کردیە پێغەمبەر صلی الله علیه وسلم داوای کردیە بەو شێوەی چیە بەو شێوەی بیشۆن ئینجا هەر شتێک کە دروستە ئینسان لەبەری بکە کاتێک زیندیە دەکرێ پێ کەفن بکرێ مەفهومە؟ بەو قوماشەی دەتوانی پێ کفن بکرێ بەڵام هەندێک شتمان هەیە کە باس دەکا هەندێک ڕەنگ و ئەو بابەتانە کە نەهی لێکرا ناستە بابەتی حەرام دەستە بابەتی سێ مەکروهیەت دینە سەر الصلاة على الميت ئەوە کفنمان کرد وتمان شوشتن دوای کفن دەبی نوێش وەکو دیارە دل على مشروعيته کاتێک نەجاشی وفاتی کردی پێغەمبەر صلی الله عليه وسلم فخرج الى المصلى فصف بهم وكبر اربعا پێغەمبەر صلی الله عليه وسلم چۆن لای مصلا مزگەوت و کردیە صف و لە دواشەوەی کە نوێژی جەنازەی کرد و نوێژی جەنازەکەش کە بریتە لە چار چ چار تەکبیرە چار تەکبیرە أن يكبر تكبيرة الإحرام ناويا الصلاة على الميت. تەواو تەکبیرەی یەکەم تەکبیرەی ئیحرامە ناویەن الصلاة على الميت کە نیەتی دەینی إنما الأعمال بالنيات وكيفية النية أن يخطر في باله أن يصلي أربع تكبيرات على الميت فرض كفاية ئینجا تو نوێژی مردی دەکەی نوێژی مردیش فەرضی کیفایە شتەکمان نییە پێغەمبەر صلی الله علیه وسلم فەرضی کیفایە و فەرضی عین و ئەو بابەتانە ئەوانە هەمووی چیە مصطلحی علەمانە بەڵام تەنها ئەوە چیە تو نوێژی چ دەکەی صلاة الميت تەواو صلاة الميتیش بەو شێوەیە کە خوای پەروەردگار داوای کردیە. فإذا كبر وضع يده على صدره مثل الصلاة العادية وقرأ الفاتحة وإذا أتم الفاتحة كبر تكبيرة الثانية رفع يده إلى شحمة أذنيه لەپاشەوەی کە فاتحەی خوێند و أتم الفاتحة كبر تكبيرة الثانية ئەوە تەکبیرەی چەندم لێدە دووەم لێدە ئینجا چ دەکا؟ سەڵاوات لەسەر پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفضەلەکەی چیە؟ سەلاتی ئیبراهیمیە کەواتە سەلاتی ئیبراهیمیش تەواو کرد ثم يكبر التكبيرات الثالثة لە پاشەوەی تەکبیری چەندەم دەکا؟ سێیەم دەکا لە پاشەوەی تەکبیری سێیەم کرد دوعا لە بۆ چێ دەکا؟ اللهم ارحمه واغفر له وەکو لەوێ باس کردی ئەقل دوعایەکەی لە بۆی دەکا أو أكمله أن يدعو له بدعاء المأثور عن النبي صلى الله عليه وسلم فيدعو أولا بهذا الدعاء اللهم اغفر لحينا وميتنا وشاهدنا وغائبنا وصغيرنا وكبيرنا و... حتى آخرك اللهم ثم يقول اللهم هذا عبدك وابن عبدك حتى آخري أو أو بيدرين أكمله أو هم الدعاء فإن كان الميت طفلا اللهم اجعله فرطا لأبويه وسلفا وذخرا وعظة واعتبارا وشفيعا إلى آخره ئەوە لە بۆ ئەگەر بێت و منداڵ بوو. هەروە ئەصح حدیثی اللهم اغفر له وارحمه وعافيه واعف عنه ئەوەش بە هەمان شێوە کە لە ئیمام مسلم هاتیە لێرەش باسی کردی ئەو دوعای لە بۆ چێ دەکەی لە بۆ کەسە مردیەکەی دەکەی. ثم يكبر التكبيرة الرابعة ويقول بعدها اللهم لا تحرمنا أجره ولا تفتنا بعده واغفر لنا وله. وەکو دیارە کاوە ئەگەر بێت و ئەو دوعاش دەکەی دوعاەکەش لە بۆ چێ لە بۆ ئەو کەسانەیە کە لەوەیەوە. ثم يسلم تسليمتين عن يمينه ويساره كل تسليمة كتسليمة الصلوات الأخرى. وەکو کات و کو لە نوێژەکانی تر سەلام دەدەێ ئەوش وەکو سەلامەکانی دیە و سەلامی اعتیادی دەدەیەوە. وتمان بەڵام نوێژ لەسەر مردی ناکرێ دەبی چبی؟ دەبی شورابی. بەڵام ئەگەر بێت و کفن نەکرابی مەکروهە. کفن نەکرابی چییە؟ مەکروه. ئەگەر شاردرابیشتەوەش هەر دروستە کە نوێژی چ لێ بکەی؟ نوێژ جەنازەی لەسەر بکەی، چونکە نوێژ جەنازە چی تێدا نییە؟ ڕکوع و سجود تێدا نییە، کێشەی تێدا نییە. دفن الميت کە ئاخر شت دەخوێنی ئینشاءاللە کە لە پاش شاردنەوەی مردی کاوە ئێستا کە تەواو حازرە و کە شورایە و نییە کفن کرایە و نوێژی لەسەر کرایە و ئێستاکەش کە شارنەوەیە. أقل ما يجب في دفن الميت يدفن أن يدفن في حفرة تمنع انتشار رائحته. کە کەمترینیان ئەوێ کە حەفرێ قۆرتێک لێ بدرێ ئەو قۆرتێ ببتە مانعی ئەوەی کە بۆنی بێتە دەرێ وتمنع تسلط السباع عليه. هەروەها گیانلەبەرە دڕندەکانیش نەتوانن چی لێ بکەن؟ بهینە دەرێ. مستقبلا فيها القبلة. کاتێک لەو قۆتەی دادەنرێ ئیتیجاهەکەی بەرامبەر چێن دەربی لەسەر دەستە ڕاست دامنرێ و ئیتیجاهەکەی بەرامبەر چ بی؟ بەرامبەر قیبلە بی. وأكمل ذلك يتبع فيه ما يلي. بەڵام ئەکمەلەکەی ئەوەیە أن يدفن في قبر بعمق قدر قامة الرجل المعتدل وبسط يده على إلى الأعلى. بریتە لەوەی کە درێژی کابرایەکی وەسەت، نەک کابرایەکە زۆر زۆر درێژ بی، نەک کابرایەکە کورت بی، کابرایەکە وەسەت بی دەستی خۆی بەرز بکات و ئەوە ئەوەندە قۆڵاتیەکەی ئۆن بوو. ئەدی بابرێن پانیەکەی بریتە باڵێک و زراعێک لەگەر چ؟ لەگەر بستێک. ئەگەر بێت و بەعنی تقریبا حسابی ئەوەندەی بکەی کە قبرەکانی ئەوەندەش هەر ئەوەندەیە، یعنی شتێکی وە نییە بەو شێوەی کە مەتر و لەوانەیە مەترێک بی مەتر و شتێک بی کە بەو شێوەی دەبی. احفروا وأوسعوا وأحسنوا. قۆر بکەن و هەروەها قۆرکردن لە دوایە فرەوانی بکەن و وأحسنوا هەرو بە چاکەش بە جوانیش بە ڕێک و پێچی بە تەرتیب. یعنی قەبرەکەش دەبی قەبرێکی سبی لە ناوە تەنزیمی تێداوی، نەک کابرا هەر خۆرەکەی پەرت و بڵاو بی. دەبینی هەیە دەسی زۆر زۆر قەبرەکەیان زۆر زۆر بە جوانیە خشت خشتە هیچ. ويجب أن يضجع عن يمينه. ئەو گوتمان کە پێویستە ئەو ئینسانەی کە مردیە لە لای دەسەر دەستە ڕاست دابندرێ و هەروەها کە بەرامبەرەکەشی سبی ڕووەکەشی بەرامبەر قیبلەی بی، هەروەها کە ڕوومەتەکەشی لەسەر خۆرەکەی چی دابندرێ. هەروە ئەو گریانەش لە وەخت خۆ کە گرێ زۆر جارێ لە کفنەکەی چ لێ دەن گرێ لێن، ئەو گریانەش دەبی هەموو چیە؟ هەموو بکرێنەوە، نابی مردی ببەسترێتەوە. ئەوە بەخۆی عقوبەیە بەستنانەوە، تو چ مردی دەبەستیەوە؟ بەڵکو دەیکەیەوە، هەمووی دەیکەیەوە، سەرەکەشی کەشف دەکرێ و ڕوومەتەکەش لەسەر خۆرێوی، ئەوەش سوننەتە. دوو جۆرە قەبرمان هەیە، لەحدمان هەیە لەگەر قەبرمان هەیە. قەبر ئەوەیە کە ئێستاکە هەمومان کە هەموو قەبرمان دیتیەوە نییە کە قۆر دەکەن و بلوشی دادەنێن و مردەکەی لە ناو دادەن، ئەو پێ قەبر. لەحد چییە؟ قۆر دەکەن لە دوای ڕاستەخۆ لە تەنیشتی قەبرەکەی چی لێ دەکەن؟ هەر دەخۆرن، هەر قۆر هەریان قۆری لە دوای مردەکەی لێوێ دادەن، لە دوای ئەوەکەی دیچە قەپات دەکەن، لە دوای کەسێک دەمری لە لایەکەی دیچە هەری دەقۆرن و کەسەکی لە لاودان دێت. ئینجا لە مەزهەبی شافعی کە سن کە باشترە بە لەحد بی، بەڵام چ جۆرە دەرێ ئەگەر بێت و زەویەکە توند بوو، چونکە دوو جۆرە زەویمان هەیە. زەویمان هەیە ڕاستە خۆرەکە ڕاوە دەستی لەحد، پێویستی بە بلوکوشتی نییە، تەنها زەویەکی توند و تۆڵە، تەنها هەری کۆر دەکۆری و دایدەنێ و هیچی لێ نایە. بەڵام زەوی هەیە ناتوانانی بە لەحد داینێ، هەر خۆرەکەی هەر کۆری خۆرەکەی دی هەموو چییە دێتە خوارێ. لەو کاتێکی جیهان باشترە قەبرەکە دروستە، قەبرەکە ئەولاترە، بۆ ئەو زەویە گوتمان ئەوە ئەفضەلیەترە. بەڵام لۆ ئاسانی ئەو سەردەمێکی هەنی ئاسانترە کاکە. تەیسیرەکە بریتە کە قەبر. حەفارەشی دەین و قەبرەکەی لێ دەدا و بروکان دەین و هەندی دەمێ مردەکەی چیە لە قەبری دەوەڵ لەحدەکە ئەجارە دەبی بەچێ بە جیهازە چمینی هەر کۆری ئەوش بە دەبی بەدەستی بکری یان دەبی جیهازەکە بڕک تایبەتی خۆی هەبی بۆ لەوێش باسی کردیان کاتێک مردی لە ناو قەبر دادەنرێ لە لای پێی ڕەوان دەکرێ نەک بە پێچەوانە زۆر جاروێ خەڵکەکە یەکەم جار چ دەیباتە ناوی یەکەم جار پێی دەبا یەکەم جار سەری دەبەی بەڵام سەری لە شوێن دەردەبی لە پێی قەبرەکەی دەبەی لە لای پێی قەبرەکەی سخۆ دەی ڕای دەشێشی هێدی هێدی سەرەکەی دەستە شوێن دەر سەری قەبرەکەی و پێیەکانیش چییە دەستە پێی قەبرەکەی خۆی ئەوە پێی دەرێن سوننەتە یعنی ئەگەر بێت ئەوەشیان نەکرد لە تەنیشتیان برد لەو لام برد هەرچیە هەر دروستە و کێشەی تێدا نیە بەڵام کە کەسێک کە ئەویشانە دەکا دا ئەو سوننەتانە چیە ئەو سوننەتانە جێبەجێ بکە یان ئێستا کە شتێکی خراپ دەکەن کاتێک کە مردەکەی دەشان و خۆری بەسەدادن لەسەر هەردەپەڕن لەسەر چ هەردەپەڕن دروست نییە لەسەر قەبری مردی هەرپەڕی نابێ لەسەر ڕاوەستی بەڵکو دەبی بە چی بپەستی و بە بلۆک بپەستۆ کاکە بلۆکی لێدا یان خاکەناسەکەی لێ دەبێت لۆ دێ بە پێیانوە سەر دەکەوی ئەو ئیهانەی چی تێدایە ئیهانەی مردی تێدایە نەی لێکرایە کە ئینسان بەسەر قەبری مردی بکەوێت و بێ وە سەر دەکەوی و پانی دەکەیەوە لەوانەیە برێ کاکە دەی پەسم و پەستانەوە نییە دەبی پەستانەوە بە شتێکی بی کە نەبتە بێ ڕێزی لەگەر چێ لەگەر بێ ڕێزی لەسەر هەندی کاتێک برندیش دەکەن دەیکەونە ناو قەبری بسم اللە و علی سنة رسول اللە ئەوەش سوننەتە کە ئینسان بیرێ و خوای پەروەردگاریش ڕەحمان پێ بکات و لە عذابی قەبر بمان پارێزی وصلى الله على محمد وعلى آله وصحبه أجمعين.